وایە بەهۆی قوڵی قەیرانەکانەوە لایەنە سیاسیەکان ناتوانن لەسەر یەک مێزی گفتوگۆ کۆ ببنەوە. ئاماژە بەوەش دەکەن دۆخی عێراق بەلەو خراپتر دەچێت و چارەسەرکردنیشی ئەستەمە. عێراق لە ئێستادا نوقمی کۆمەڵی قەیران و کێشە و ئاستەنگی دژوار بۆتەوە و هەر لە قەیرانی دارایی و ئەمنی و کێشەی نێوان هەرێم و بەغدا و تا دەگات بە کێشەی مەزەبی و تایفی ڕۆژانەش جەستەی بازاری ئەو قەیران و کێشانەوە دەناڵێنێت. ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش ئاماژە بۆ ئەوە دەکەن تەنها تیماری ئەو دەردانە دابەشبوونی عراقا بۆ سێ هەرێم. ئەوەی ئێستا لەسەر عرز ڕوودا لە عێراقا چی لە نێوان هەرێم و بەغدا، چی لە نێوان داعش و حکوومەتدا، چی لە نێوان ناوخۆی عێراق و دەرەوەی عێراقدا کارکردنە بۆ ئەوەی شکلێکی فۆرمێکی ئیداری نوێ بە عێراق ببەخشرێت. و من پێم وایە هەموو لایەنە سیاسیەکان بە کورد و عەرەب و سوننەوە بە هەموو باڵەکانیان، چی باڵە سیاسیەکانیان، چی باڵە عسکەریەکانیان لەسەر ئەرز هەمووی پێکەوە کار لەسەر فۆرمەڵەکردنی خەریتەیەکی تازە بۆ عێراقەکەن. هەموو پێکهاتەکانی عێراق چی لە حکوومەت، چی لە پەرلەمانە، ئەو سوێندە یاساییەی خواردویانە بۆ یەک پارچەی خاکی عێراق سوێندێکی باتڵە لەبەرەوە هەموو لاکان کار بۆ دابەشکردنی عێراقەکەن. ئەیان هەمویان گەشتنوتە قەناعەتێک عێراق بۆ خەریتەی ئێستا نامێنێ ئەبێ دابەشکردنی تێدابێ و هەمووشی ئەوێ دابەش بکرێ و مەسئولش نەبێ لەو دابەشکردنە. عێراق لە قەیرانی ئابووریدایە، لە قەیرانی سیاسیە لە نیێو خۆی و لە قەیرانی سەربازی و ئەمنیدایە، و لە دوای کۆتایی هێنانی شەڕی داعش ئیدارەی حکومڕانی عێراق بەگشتی گۆڕانکاری بەخۆی دەبینێت و هیچ ئەگەرێکی تر لە پێشی عێراق نەماوە جگە لە دروستکردنی هەرێمەکان. بە دروستکردنی هەرێمەکان تا ڕادەیەک دەتوانن بڵێین سەقامگیری دروست بێ لە ناوچەکان، هەرچەندێک لەسەر ئاستی دەرەکی ڕێگر هەیە بۆ دروستکردنی هەرێمەکان لە عێراقدا، بەڵام هیچ چارەسەرێکی تر لە پێشی عێراق نەماوە جگە لە دروستکردنی هەرێمەکان. ئەندامێکی دیکەی ئەنجومەنی نوێنەرانیش دەڵێت جارێکی دی هیچ مێزێکی تر لە ناسیاسەکانی عراق کۆ ناکاتەوە، بە ئامانجی باشترکردنی ئەم دۆخەی لە عێراقدا دەگوزارێت، بەڵکو دۆخەکە بەرەو خراپتر دەجێت و چارەسەرکردنی ئەستەما بەو پێی لە ئێستادا لایەنە سیاسیەکان هەنگاو بۆ چارەسەرکردنی کێشەکان نانێن. ئەم کۆمەڵە قەیرانە بەسەریەکە ئێمە وای نابینین کە ئیرادەیەک هەبێ بۆ ئەوەی بۆ چارەسەرکردنی ئەم قەیرانەوە، ڕەنگە گە ئیرادە شەبێت نەتوانن سەیتەری سەریکەن لەبەر ئەوەی قەیرانەکانی عێراق یەکجار زۆرە و پێم وایە عێراق لەبەر یەکترازاوە و عێراق ئەو عێراقی جاران نابێ. بۆ یەکە ئەوەی کە ئێمە ئەیخوێنینەوە ئەیبینین ئەوەیە کە عێراق بەرەو لەمە خراپترش ئەچێ و پێم وایە ڕەنگە لە ئایندەیە تەنانەت هاچۆی نێوان هەندێک لە شارەکانش نەبێ وەکو پێویست. تا ئێستا هەنگاوەکان بۆ ئاراسەیە نەڕۆیشتووە کەوا بەرامبەر یەکتر بخوێنێتەوە یان کار بکەن بۆ چارەسەرکردنی ئەو کێشانەی کە ڕوبەڕووی عێراقەکان بۆتەوە. لە ئێستادا عێراق دووچاری چەندین کێشە و قەیران بۆتەوە، هیچ لایەنێکیش توانای چارەسەرکردنی کێشەکانی نەماوە. بەشێکیش لە ئەندامانی ئەنجومەنی نوێنەران دەڵێن خاکی عێراق لە دابەشبوونی بۆ سێ هەرێم نزیک دەبێتەوە، بەمەش تا ڕادەیەک کۆتایی بەو کێشە و قەیرانەکان دێت. شڤەن محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.